پێش ئەوەی دەست بە ڤیدیۆکە بکەم عەزم نییە تێبینیە بکەم ئەم فێرکاریە تەنها بۆ مەبەستی پەروەردەییە من هیچ مەبەستێکمان نییە بۆ مەبەستی خراپە بەکاری بێنم ئێستا لەوانی ئەو تەکنیکە من بەکاردێنم زۆر زۆر ئاسان و سادە دیار بی بەڵام ڕۆژانە ڕۆژانە سەدەها ئافرەت بۆ شێوازە هەڕەشەی لێ دەکرێ هەڕەشەی وێنەی ڕوت و پارە و شتی ناخۆشی لێ دەکرێ ئێزا و ئەو فێرکاری بەکەم تێمەگە چونکە لەوانەیە تۆ شارەزای تەبی لەو ڕێگەیە هەزارەها ئافرەت لە ناو کۆمەڵگەی کوردیدا شارەزای ئەو شتە نەبێ و و لە ڕێگەی ئەو ڤیدیۆ ئیشاڵا تاکە ئامانجمان هۆشیاریە ئێستا لەوانەیە ئەمە شارەزاین لە بوارەدا تێدای بە شتێکی زۆر زۆر ئاسایش تێبگەین بەڵام ئامانجمان هۆشیارکردنەوەی کۆمەڵگایە بەتایبەتی خانمان. چۆن سیخوری لەسەر کامێرای موبایلەکەت دەکرێت بەبێ ئەوەی هەستی پێ بکەیت؟ سلام علیکم هاوڕێیان من پۆڵا شارەزا لە بواری ئاسایش ئەلکترۆنی خۆشحاڵم بە ڤیدیۆی نوێ گەڕامەوەتان لەم ڤیدیۆیەدا باس لەوە دەکەم چۆن هاکەر لە ڕێگەی تەنها لینکێکەوە یاخود چەند ئەنجامێکەوە دەتوانێت کامێرای موبایلەکەت هاکە بەبێ ئەوەی تۆ هەستی پێ بکەیت ئێستا قۆناغ بە قۆناغ فێرتان دەکەم بابەتەکە چۆن دەکرێت سەرەتا سەرەتا هاکەر یاخود ئەو کەسێک کە دەیەوێ کامێرەی موبایلەکەت هاکە لینکێکت بۆ دەنێرێ باشە لە ڕێگەی ئەو لینکەیەوە تۆ کامێراکەت هاک دەکا باشە ئێستا نموونەی سادە ئێستا کۆپی دەکەین باشە دەچینە ناو browser ێک یەک لە browser ەکان باشە okay دەکەین و کاتێک سەیکە هەر کاتێک کەسێک لینکێکی بۆ نادی فەوری لینکە مەکەوە باشە چونکە لەوانەیە ئەو ئەوە لینکە زیانی بۆ تۆ هەبێ ئێستا مە لینکەکە دەکەینەوە continue دەکەین لینکەکە بەم شێوەیە جەماعەت سەیکە لێکوانەدا چی دەڵێ سەیکە و لێکوانە داوای چی دەکە داوای کامێرە دەکە یعنی تۆ کاتێک کە لینکێکت کردەوە داوای کامێرای کرد ئەوە بزانە ئەو سایتە مۆڵەتی دەوێت کە کامیرای موبایلەکەت هاک بکە باشە ئێستا من allow ی بکەم گشت وێنەکانم هاک دەکات بەڵام مشکلم نەدەیکەم allow ی دەکەم لە کوانەی مایکرۆفۆنەکە وانە ئێستا من ڕێگەی پێ بدەم ڕاست مایکرۆفۆنی موبایل ئەو لاپتۆپەکەشم هاک دەکات کێشەم نییە لۆ فێرکاریەکە دەیکەم ئێستا location و هەموو شتی من لۆ بۆتەکەم چوە بە بچمە ناو بۆتەکەم سێکە جەماعەت وەکو دەبینن لێکوانە کامێرا و هەموو شتی هاکرد یەک دقە بە ئەوەکەی لا بم باشە وای لێکوانە مایکرۆفۆنەکە شا کردیم ئاگدار بە باجێ لە دەنگەکەم بگرم ئەوە وێ ئەوەکەشە بەس دەبی لە فایلەکان چای کرد بەڵام ئەرێکوانە مایکرۆفۆنەکە تاک دەکات location ەکەش تاک دەکات و و مایکرۆفۆن و کامێراکەش تاک دەکات بەو شێوازە هاکەر دەست بەسەر کامێرەی موبایلەکەت دادەگرێت وە چۆن چارەسەری ئەم بابەتەکەم سەرەتا دەچیتە ناو setting ی browser ەکەت باشە بەشی setting وەشی بەشی private باشە and security لێکوانەدا دەبینی سەیکە بەشی location ەکە ئەو setting دادەگرم ئەگە هەر کامێرەکە شتێک ویستی ببێتە ناو ئەوەکەم لێکوانە بە دەکەی بەڵام چکە لێکوانە بلۆکم کردستا ئەو یەک لە browser ەکانە باشە ئێستا من گوگل دەکەمەوە گوگل زۆر باشە لەو مەسەلانە بۆی بزانم ئایا ئەو سایتانە کامە ویستیان بێتە ناو کامیرایەکەم سەرەتا دەچێت بەشی private and security دواتر کەمێک دێتە خوارەوە بەشی site setting دادەگری باشە وەلێکوانەدا پێت ئەڵێ کە ئەو سایتان ویستیان بینە بینە ناو location ەکەی سەیکە ئەمە دەیکەمەوە ئەو سایتە ویستی تەماشا جەماعەت تازە وەکو باسم کرد ویستی بێت ناو کامێراکەم لێکوانە ڕەشی دەکەمەوە باشە لێرە دێمە دەرەوە بەشی location ەکە ئاگادار بە بەشی کامێرایەکەش سێکی ئەو سایتە ویستی بێتە ناو کامێرایەکەم ئەو وەش ڕەشەکەم و باشە لێکوان don't allow ی داگرە جەماعەت لێرە don't allow سایتی داگرە باشترین شتە وەری جارێکی تر دێمە خوارەوە بەشی مایکرۆفۆنەکەم و ئەو سایتی ویستی مایکرۆفۆنەکەم بەکاربێنی ئەوەش ڕەشەکەمەوە بەم شێوازە تۆ خۆت دەپارێزی لە هاککردنی مایکرۆفۆن و هاککردنی کامێرایەکەت. یانی بە شێوەیەکی گشتی ئەگەر چوە ناو لینکێک لەو لینکەدا داوای کامێرای کرد داوای location ی کرد داوای هەر شتێکی کرد تکایە ئەو لینکە مەکەوە چونکە ئەو کەسە دەیەوێت بەو شێوازە کامێرەی موبایلەکەت هاک بکات و وێنەی دەست دەکەوێت ئاگدار بە. ئەوجە لەوانەیە ئەو لینکە لە ڕێگەی تەلەگرامەوە بۆت بێ لە ڕێگای وەتسئەپەوە بۆت بێ لە ڕێگای SMS ێکەوە بۆت بێ گشت ئەو ڕێگانە دەکرێت تکایە پێش ئەوەی کە لینکە دابگری تەماشای لینکە بکە بزانین داوای چ دەکا. هاوڕێم بۆی کە بزانن ئایا ئەو لینکە ساختەیە یاخود نە بەس تکایە نابی هەموو کات پشت بەو سایتەی بەسی چونکە هەنێک کات سەر دەگرن دەکات نا بۆچی چونکە ئەوەی لێکوانە دەیبینن جەماعە سێکە لێکوان نووسرایە phishing یعنی ئەو لینکە ئێستا. کورتکراوەکەیتی باشە یەک دەقە باسم ناو تەلەگرامەکەم وە لێکوان دەبینی ئەو کورتکراوێ باشە بەڵام ئەو لینکە کە خودی خۆیتی سەیکە بە درێژیەکەی چکە لینک ئەگە درێژ بکە بەر ناکات و لێکوان درێ ئەوشی زیان بەخشە باشە لینکەکە لێرە دادەنێم باشیان بە کوردەکەی دەچی دەنووسی VirusTotal لە VirusTotal ی بەشی URL دادەگری لێک لێرەش کە ئەو ئەوەکەی دادەگرم چ پێدرێن ئەو لینکی کە دەمێ scan ی بکەم لێکوان دەری هیچ زیان بەخش نییە کەچی کامێرەکەش تاک دەکا تکای ئاگاداری خۆتا بن چکان دەکاتێ سەر دەگریان دەکات شنە بەڵام ئەگەر هەر لەوانە سوور بوو ئەوە لینکە ساختەیە دایمەگرە. من بۆچی ئەو فێکارەم دروست کرد چونکە ڕۆژانە زۆر زۆر وێنەی ئافرەت بڵاو دەکرێتەوە و زۆر خانم کە یعنی زانیاریی ئەوتۆیان نییە لە بابەتی cybersecurity یاخود هاکردنی کامێرە و بابەتانە ئێستا لەوانەیە چەند کەسانێک برینەوە چیە شتێکی زۆر زۆر ئاسایی و بابەتانە بەڵێ بەڕێزم ئەتو لەوانەیە تۆزە شارەزایەکتە بی بەڵام هەزارەها کەس لە کۆمەڵگا مەعلوماتی نیە زانیاری نیە لەسەر ئەو بابەتە ئەوە باشترین شتە کە خۆت بپارێزی و هەر سەلامەت بن هەر پرسیارێکتان هەیە هەر شتێکتان هەیە ئەمن لە خزمەت ئێوەم خوای گەورە سەلامەتتان.